قەت هەستت کردووە لەناو گروپێکا تۆ و کەسێک پێو ڕابێرن ئەها ڕقیان لەو نییە بەس هەر لە خۆیەوە بۆ جەو خۆشی ها خۆشە مشکیلە نییە تازە ڕاهاتووی ئەگەر هەستەکەی لەوەی پیرۆزبایی لە یەکەم چکە ئێستم ڕۆباسی ئەو کەسایەکەم کە خۆم وابووم ئەها لە ناو گروپێکە هەستەکەی دڵی خۆشە و هەستیژەکەی کەس ڕقی لێو نییە سێری ئەو پارادۆکسەکە بەڵام هەستەکەی پێو ڕابێرن ینی هەیە هەیە لەوانەیە گەمژە بێ هەیە فعلەن لەوانەیە گەمژە بێ بەڵام وەزعی من چۆن بووە لای من دایمە وتومە ئەم کابرایە بۆ نازان باس چیەکە هۆکاری نازانم باس چیەکە ڕابواردنی لەکەێتەوە بە تایبەت تۆ لە شوێنی شوک و سلێمانیابی هۆکارەکەشی چی بووە لای کەسەکەوە وا پیشانگیراوە کە تێنەگەیشتوم لە چی تێنەگەیشتوم لەو سوبعەتانی کە کراوە چکە لە کاتی جدیاتە هەستەکەم لە پشتی هەمویان نابوو باشە ئەم کەسە بە گەمژە دەرەکەوێت ئێ کەسی گەمژە ئەگەر وردی کەینەوە بزانین چۆنە یا ئەوە تا بە هیچ شێوەیە کەسەکە لای تۆ نییە بەواتایەکی ترە ها تۆ قسە و لەگەڵەکە سێرەکەی ئەڵێی مەسەرەن کاکە دوێنێ چوون بۆ فلان شوێنجە ئێ ئەو ئێ هەستەکەی لەگەڵ تۆیان نییە ئەوە گەمژەیەکە کە تێ ناگەو بە هیچ شێوە لەگەڵ تۆیان نییە گەمژەکەی تریان کە من هەستەکەم لەو نوعام لە ئێ یەکەمە ئەوەنە داغڵە بم بەواتایەکی تر من خۆم ئاوا بینم برا لەوانەیە تۆش لەسەر ئەمە ببینی بڵێی لە وەڵا خۆ منیش تقریبا وام ئەوەنە لای کەسەکەم ئەوەنە سیقەم بە ڕەئی کەسەکەیە لە یەکەم مەوزوع ئەوە یەکسەر داغڵە بم نمونەتەوێ کەسی برادری نزیک و ئەمانە لەوانەیە زۆر هەست بەمە بکەن ئێستا ئەڵێی ئەرێ زامۆ ئەها دوێنێ چوین بۆ بازار ئەها لای دوکانی حەی نازانم کێوە کە من ئەیزانم ئەڵێم ئێ تۆ تەسەورەکەی من لەویا لەگەڵ تا بێم لەویا لەگەڵ تا نایەم و ئەوەنە سیقەم بە قسەکەتە هەر لە یەکەم ئێوە داغڵە بم یعنی کۆ تۆ intro مەی تێ پێم نەڵێ ئەمە داغڵ بوونی بابەتەکە یەکسەر لای ئەحامێنمەوە تۆڵی ئەها بەرامبەر دوکانی ئەحاڵم ئێ کۆڵانێکی تیا چی بۆ ئەوێ من لای حەدانیشم جگەرە خۆم یعنی هاتێکی چۆن مشکلەکەی مشکم چییە ئێ ئەم کەسە ئەگەر گەیشت بێتە ئەمە خۆ خرە شوێنی ئەم کەسە لە سینناریۆیەکە مەسەەن تۆ برادێکی بۆ هەزەلیات خۆ هەزەری کردووە هاتووی situation ێکە بینیوە کە بە قسەکردنە توتە ئەم مناڵە بەری ئەم لە عزیزی نایان بەس با تۆزێ پێش بکەنم قەیچێکە ئەم مناڵە بەری ئەچیە تۆڵی زامەوە یەکسەڵم بەڵێ تۆڵی ئەمە دەرگای فلان شوێناڵم ئێ من داغڵی دەرگاکە هابم یەم بوێرۆ تۆ بە تەمای بڕۆی ئێ لێرە ئەم کەسە گەمژە دەرەکەوێت بەزە ئەم کەسە گەمژەیە ئایا مێشکی ئەم کەسە چی کردووە لەو کاتەیە یعنی بیرێکی لە بکەرەوە تۆ خۆ خەرە شوێنی ئەم مشکایە ئەم کەسە ئەبێ چی کردبێ ئەوە نیە ژی ئەوە نی هەناسە کاتە مێشکی ئیشێکی کردووە ئیشەکە ئەوە نەبووە کە لەگەڵ تۆیا بووە باش پێی هەڵ هین نەکراوە نیە ئیشەکە بووە بە بیرکردنەوە لە کێشەکان بۆ ئەم کەسەوە ئەکا من بۆ وا دەرەکەوم من زۆر دەمێکە لەو بابەتەیەم لەوەتەی فام کردوتەوە لەو وەزعەم کەواتە ئەم کەسە ئەتوانیت بەم شێوەیە وێنا بکەی بڵێی ئەم کەسە لەگەڵ کۆمەڵگەیا هاتووە زۆر خۆشەویست بوو و کێشەی نەبوو بەڵام لە شوێنێکا حەزەکانی زامۆ ون بوون سێرەکەی کابرا پێی ڕابێرێ زامۆ لەوێ لەبەر دڵی ئەو و زۆرجاریش لەمە خیرو عتیادی بوو بەلام و پێم ڕابێرن چکە وت قەیچێکە تازە گروپەکە ئەم پێنج کەسێ ئەم چوار کەسێ من ئەو title ەم وەرگتووە خەتای کەس نییە گروپەکە بێ باڵانس بێ ناکرێت دوو لیدەری وەکو یشتیا بێ لە یەک عینی شتاوە نییە کەواتە خۆ خەرە شوێنی زامۆک و مشکە هاتووە هەر دوور کەوتۆتەوە هەموو دەقەیەکیش زیاتر بیرم کردۆتە لۆی ئەم کەسە بۆ هاکا چی بووە چکە ئیتر تۆ وردە وردە خۆ خەرە شوێنی ئەم کەسە زۆر مهم نییە لە گروپەکەیە بەواتایەکی تر ئەها تۆ ئێمالی گروپ ئێمالترینی گروپەکەی یعنی یاڵا نەکەی تێک نەچی قوربان عفو ئیهمالترینی گروپەکەی نەک لە واجباتە لە ئیهتیمام پێیان بە تۆیە ئەها هەنێک کەس هەیە سەرەکەی ئەڵێ ئەوەڵا قاچم عەزێتی بوو سێرەکەی یەک تا قول و تافەی گروپەکەیم بۆ لای نەک هەر گروپەکەی خۆی چۆنی باشی هەر لە ناو گروپە زەلامی تا فیشەکی بەرەکەی ئەڵێ وەڵا فیشەکەم بەکەوت دەی ئیشەڵا باشە ئێرۆ تەلەفونێ ئەها تۆ ئەو ئەوی دووەمیان بی ئەم کەسە ئیتر مهم نییە ڕەئی مهم نییە وەنیە ئێ ئەم کەسە ئەگەر لێی بزانێ یاخود دوای پرسیارەکان کەوێ ئەگاتە شوێن ئەڵێ خۆ منە ڕەئم مهم نییە کەواتە مەسوولێتم لە ڕۆژەکە هیچ نییە ئێ مەسوولەتەکەم هیچ نەبێ لە ڕۆژەکەیە ئەی چیەکەم بیرەکەمەوە لە چی لە هەمان ئەو مەسوولێتانێک کە خەڵکە هەیەە بە زۆی من مهم نییە یعنی ئەتوانم بیری پێ بکەم وەکو ئاڕێندیەکیشم کردووە لە ژیانمە سو ئەم کەسە کەی ئەم realization ئەم واقعەم بۆ دەرکەو کە ئاواهیم کاتێک بە ژیانمە ئەمە ڕۆم باشە هەر یەمە خوارەوە یەمە خوارەوە تۆ دوو مەشروعی زەخمە کردووە کۆڵێ پارە و دار و بەردە لەسەر داناوە تۆ هەریتە خوارەوە. هەچ کەسێ سێرتەکاڵێ برا ڕۆن بەقەر شەش کەسیشی کردوم زەلامە بۆ هەر پارەی پەیا نەکردووە گەیشتمە ئەو شوێنەی کە سفرم دی یعنی بەجدی مردنم بینی ئیتر ئەمە سفر بە تەواوەتی بوو لە ئێستا کە هەڵەسمەوە داوای لێبوردن نەکەم وایەمەوە چونکە بە جدی پێتەڵێم ئەڵێم تۆ تا ئێرە توانی بێت و هیچیش نییە یعنی ژیانەکەی من و تۆ هیچ نییە کەواتە نازانم ئەگەر ئەمە ڕوونکاریی تر بێ بۆ ئەم مشکە تاقیگەیە کە هۆکار ئەگەر لەمە زۆر مناڵی خۆتە دۆزیتەوە دڵنیام ئەگەر ئەمە بی زۆر لەمە ئاچی ئەگەر ئەمەش بی زۆر لەمە تێگەی چکە تۆ ئەمەشە دیوە کەواتە هەر هەمووتان لەم نمونەیەتان دیوە ڕێم بەزامۆ بەم شێوەی خۆی بەم سرعەتەی کە من زۆر هەستەکەم خاوم بەم سرعەتە بێتەوە ناو خەڵک نەک لە بەرەوەی زام و مهمە لەبەر ئەڵێم ئەگەر شتەکەم منطقی نییە وەڵا وەرە شەقم تێڵە کاکە من دەرگام کراوەیە بۆ هەموو کەسێک خۆ مهم کردن نییە ئەڵێم توخوا ئەگەر غەڵەتم پێم بڵێن چی بکەم کارەکتەرم وا دروست بوو من هەرە بێ بیر لە کەسی بەرامبەر کەم و بێەوەی چاوەڕێی هیچیش کەم لێی من بۆیە پارە پیا ناکەم چکە شتەکەم هەرچیەکم پێڵیت ئەقلم بیگرێ یکەم بۆ کەسی بەرامبەر بەس لە هیچ کاتێکیانە بیرم لەوە نییە ئەڵێم ئەبێ ئەوەنەی لەسەرم نایکەم ئەڵێم ئەو کەسە بێ خۆی بزانێ خۆم وا ئیشەکەم ئیتر بۆچی وانەبێ تا ئێستا سەری نەگرتەوە لە ژیانمە خەریکە سەرەگرێ چکە ئەمە ناقسەکەیە ئێوەی خەڵکی سەر زەوی مەجالتان نییە سیقە بە خۆتان بکەن مەجالتان نییە بێنە بەر ئاوێنێک و بڵێن کاکە بە جدی من کێم مەجالیشە هەبێ تۆ چواردەورەکە و مەسئولیەتە باس چیەکەی بەچی مەجال دەبێت دوو مناڵە هەیە ڕاکە و ئیشکە و نازام چی ئێ من ئەم شەڕەشەخی کە ئەم کەسەی ئەم ناو ئەم گروپێ هەروە تعاملم لەگەڵ کە ئەم کەسە مهم نییە بەڵام ئیتر بزانە ئەگەر تۆ ئەوەنە حڕ بیەکو کەسە چکە حڕێت وەرەگری کە تۆ مهم نامێنی تۆ حڕێتە هەیە کە حڕێتە هەبووی تر ئەوەی کە گەمژەی ئەوەی کە بە سەقەتی بەکارێنێ هێشتە زووترە گاتە ئێرە وەک لەوەی کەسێک کە هەر لەسەر ناوەڕاستەکە بڕوا سلێمانی بە تایبەت زۆرینەی کات لە 50 پەنجاین مەبەسم چییە لە 50 پەنجا ڕابواردن واتای چیە واتای ئەوەیە تۆ قسەیەکەکەی ئەو قسەیە مهم نییە یعنی بزەبت ئەو قسەیە مهم نییە هەرێکی بە حساب کاتە کوژی ئێ مرۆڤ بۆ دروست نەبوو براکەم سلێمانی منبعی تقریبا منبعی ئەوەین کاکە ئەمە هۆکارێکە بۆ مێشک من زۆر شانازی پێوەکەم مامەزانە خراپە بەلامەوە بەڵام باوەڕم پێ بکە ناتوانی لەو فەوزایی سەرەوە ناتوانی هەچ بەشەرێک بی لەبەر وەکو من بەشەر نیت وەکو مشکێنیت خوا ناتوانی کەواتە کە ناتوانی بهێڵە ئەوەی کە من وەکو مرۆڤێک پیا ئەڕۆم و گەیشتوومەتە ئەوەی سفرم دیوە و ئێستا ئێمەوە هاتنەوەکەم باوەڕ کە پارەی تیا بۆیە ناهاتمەوە کاڵم پارەی تیا بۆیە یعنی پارە بۆ بە توڵ بۆتەوە بە توڵێک و ئەو جۆرە ژیانی کە من هەمە و زۆر کەسی کەش لەها لە ڕیسێرچەرەکانەوانی بەحسەکەن ئەنم ستایلی ژیانیان هەیە کاکە ئەچێ ئیشەکە سێرەکەی دە ساڵ لە لابێکا ئیشەکە هێشتا هیچیان نەفرۆشتووە ئەزم پارەی خۆی وەرەگرێ معاشی خۆی وەرەگرێ باسی پارەش ناکات چکە مێشکی نەبەسراوەتەوە بۆ ئێ ئەم جۆرە کەسە بە تەما هەی لێرە دروست نەبێ ئێ تۆی کورد پشتی ئەمە ناگری لەبری خۆشت وای هەروە ئەزانی مەجا... کەسانی تر مەجای نیڵێ من مەجالەکەم هەیە وەرە وەعدی پیاوچی پرسیار هەیە جوابێمەوە بۆ ماکەم ئەمە باشتەکەیە ئەمڕۆ خۆترین خۆمم لە دوێنێ شتێ باشتر نیم تخوا هەر خۆ سەیری ڤیدیۆی دوێنێم بکە دەیتر پێتە خواحافیز.